ئیلایدا ناو بەهەشتێ گولێکی سپیە. برادەرم نییە، برادەری دەرێم زۆرە، بۆیە هەر هەرکەوزایە. ئێمە بە عایلەوە قورئانی ئەخینین الحمدللە. ئیلایدا بە تەنیا جوانترە. ئیلایدا مەتین میوانی ئەمجارەی پڕۆگرامی No Comment ە. بزانین وەڵامی بۆ کۆمێنتەکانی ئێوە چی دەبێت. ئیلایدا، ئەم ناوە سەیرە چییە؟ چیرۆکی ناوەکەی تۆ چییە؟ چیرۆکی ناوی من تەبعەن من هەمیشەم پێی گوتیە، دەستپێکی من هەمیشە لەگە بابم بووە، ناوی منیش بابی من دانیە و ئەمن 3 مانگ، دوای 3 مانگ بوویمە ساحیبی ئەو ناوە، چونکە ناوی من بابم ویستی کە ناوێک بیتن کەس نەوی بیتن. ژبەرندێ چیرۆکی ناوی من بچەکی درێژە. ئیلایدا ناو بەهەشتێ گولێکی سپیە، هەرچەندە من گولێکی سپی نیمە ژی، گولێکی ڕەشم. نا ماشەڵا گوڵێکی سووریت. ئەوڕۆ زۆرم. ناوێ من بابێ من دانە، چیرۆکە ناوێ من ژی هەر وسا ناو بابێ من ڤەیە. هەر ناوێ خود کەم، ناوێ من کێمە. سەرەتا ناوت چی بوو ئیلایدا؟ هەر ئیلایدا بوو. ناڵێیت لە دوای 3 مانگ بووم بە ئیلایدا؟ نەخێر، دوای 3 مانگ ناوم بوویتە ئیلایدا، چونکە من بێ ناو بووم. ئەها یانی تا 3 مانگ هیچ ناوێکت نەبوو؟ بێ ناو بووم ئا. نەیانزانی چ ناوێکی دانێن، کە ناوێک بیتن تایبەت بیتن کەس نەبیتن. و ڕاستی ناوی ئیلایدای دوای کە من بەناوبانگ بووم زیاد بوو، خەڵک ناوی منداڵێ خۆ ئیلایدا دانا و چوومە جێیان دەرێ دایکێک من دیت گوتە من ناوی چیرۆکەتێ چییە کو، چونکە من ناوی کچە خۆ دانا ئیلایدا، بەس ئەم نەزانی ناوی چیرۆکایی چییە، من بۆ ئەم بەحس کرد وەسا ئیلایدا زیاد بوو، ئەگەر نە ئیلایدا زۆر کێم بوو. نمونە زۆر بێ ئیشەڵا. ئیشەڵا. پێش ئەوەی گۆرانی بڵێیت چ کارە بووی؟ خەریکی چی بوویت؟ ئینسان دڤێت دەستپێکە خۆش بیر نەکەت. پێش ئەوەی ببمە گۆرانی بێژ، پێش ئەوەی ببم وسا سەرکەفتنێت باشتر بینم، من دەوامم دەکرد لە جهێکی کۆ حتا ئێستا لەوانەیە کەس نەزانیبێت جی، بەس cashier بووم. ماڵێکی فەقیر نەبووم، بەس من خۆ حەز کرد بەهێز بم، سەر پێت خۆ بووم الحمدلله. هەرچەندە خێزانا من حەز نەتکرد ژی داوامی بکەم، بەس مە ئیرادا خۆ سەر پێ خۆ من حەز کرد داوامی بکەم، بۆ یەکو پاشا ڕۆژێدا هەبوون و نەبوونی کو من ببینم، نەخۆشی خۆشی ببینم، نەبێژم کە وەڵی ئەس نەشیم قۆناغێ دەرباز بم. ئیلایدا پێدڤی هەمی قۆناغێدا دەرباز ببیتن، باشی بن نەخۆشی بیتن، دێت سەرکەفتنێت باشتر بینم. لە دوکانێکی درێس و ئەزی و ئەوانە کارت دەکرد؟ کارم نەدەکرد، شیریک بووم، ئی خۆمان بوو، سەرپەرشتی بۆ خۆم دەکرد. بەس دوای کە نەخۆشیەکی تەندروستی بۆ من چێبوو، پێدوی بۆ بچم سەفەر تورکیا بکەم، بۆیە وازم لە ئیشەکەم هینا، بەس دیسان دەست پێ دەکەم، لە سفرەوە دەست پێ دەکەم ئینشاءاللە. ئێستا تەندروستیت باشە؟ الحمدلله. هەموو شتێک تەواوە؟ الحمدلله. لە خوا بەزیاد بێ هەمیشە تەندروست بیت. باوکت زۆر تایبەتە بۆ تۆ، ئەگەر باوکت بەڵێ. لەگەڵ نەبوایە ئەبوویت بە هونەرمەند؟ نەمدەتوانی نا، چونکە ڕاستی عایلەی باوکم هەموو پێیان غەڵەت بوو کە ببمە گۆرانی بێژ. لەوێیانە ترسان کە بمە گۆرانی بێژ ئەکەومە ڕێیەکی خراپ یان برادری خراپم دەبی. بالعکس کە ئەس کەتمە ناو فنەریدا من کەسێت زۆر زۆر باش ناسی، کەسی زۆر ڕێک و پێکم ناسی، ببمە عایلەکی ترم هەبوو ڕاستی، ینی بێژگە لە عایلە خۆم عایلەکی تر هەیە ئێستا کە چاویان لەسەر منە، ئایا من ڕۆژانە چ دکەم، ئایا بەرهەمی نوێم دەبی، ئایا من خەریکی چیم. یعنی بۆ من هەستێکی زۆر زۆر خۆشە کە 2-3 ڕۆژ پێش ئێستا لە جێیەک بووم، جێیەکی زۆر سادە بووشی پرۆگرامێک بوو، ئافرەتێکی زۆر بەتەمەن بە منی گوت من معجبی تۆم، کە خۆزگەم ئەوەی بکە ڕۆژێک بتبینم. ئێوە من سەر بلندیە، یعنی ئەگەر باوکم نەبووە لەوانە من سەرکەوتنی ئەو قۆناغەم نەمدەهێشت نەمدەهینا، بەس الحمدللە. الحمدللە. هەر بمێنی خوا کەس بێ باف نەیلیتن یا رب. ئامین انشاللە. بۆچی و لەبەر چی تەنها مامۆستا هەڵکەوت زاهیر؟ بۆچی تەنها هەڵکەوت زاهیر؟ من برادەرم نییە، برادەری دەرێم زۆرە، برادەری خۆم نییە. هەلکەوت زاهیر دوای باوکم بۆ هاوڕێ، بۆ هونەردۆست، بۆ کە. دەردەدری لێ بکەی بابەک و مامەکی زۆر زۆر باشە چونکە دوو کچی هەیە خوا بۆ بهێلێ ئیشاڵڵا خوا ئەولادی کەس لە کەس نەستینیتن بە هەر بێشتە من تو فەیروزا گەورەی ئەوە بۆ من زۆر زۆر گرنگە کە بتوانیتن لە باری هونەری کوردی لە باری ژیانی لە باری سەختەکانی کە دەست پێکم کرد کە لە گەرم بوو بۆ من زۆر زۆر گرنگە کە بتوانم خزمەتی بکەم ئەویش خزمەتم بکە بە لە باری هونەری کوردیدا بۆیە هەر هەلکەوت زاهیر. وەک ئەزانین باوکت دەنگی خۆشە لە پرۆگرامیش بەیەکەوە گۆرانیتان وتوە و جگە لەوە حەوت پورت هەیە هەموویان دەنگیان خۆشە بەڵام پێم بڵێ دەنگی کام پورەت لە هەموویان خۆشترە؟ وەڵای پلکەکانم هەموویان دەنگیان خۆشە بەس یەکێکیان هەرچەندە هونەرمەندیش نییە حەجیە یعنی سێ چار جاران چوە عومرێ بۆ قورئان دەنگی زۆر خۆشە ئێمە بە عایلەوە قورئانی ئەخینن الحمدللە دەنگی هیوی زۆر زۆر خۆشە بەسنا کە بەم دەرم بەویش دەچی بەسنا پلکم دەنگی وی زۆر زۆر خۆشە و قورئان خیندنەکە کە ئەیخینیتن یانی پێوە گێ ئەگیرگێ دەنگی زۆر زۆر خۆشە لە هەموان خۆشتر بەسنا دەنگیان خۆشە. تەمەن درێژ بێ انشاللە. پێم بڵێ ئەو هونەرمەندە کوردە کێیە کە حەزەکەی گۆرانی لەگەڵ بڵێیت؟ من ئەوەم زۆر جار گۆتیتم بۆ من تایبەتترین گۆرانبێژی کوردی قەدیم شەریبانە کوردیە من ئاواتمە کە بتوانم لەگی بێمە خزمەتی وی چونکە من هەر لە گۆرانی وی دەست پێکم کرد بوومە یەکەم لە پرۆگرام دوای سەرکەوتنی باشترم هەر لە گۆرانیەکان ئێستاش هەر گۆرانی وێت بێژم. چونکە هەوڵت نەیاوە لە یەک نزیک بیتەوە؟ وەڵا زۆر هەوڵم دا ئێستا لێرە لە هەولێرە گوتی دێم دێم مێوانت دەبم بەس دیارە ئیش و کاری وی زۆرە چونکە چەند ساڵ بوو نەهاتبوو بۆ کوردستان ان شاء اللە حەز دەکەم لەگەر شەریبانی کوردی. ئەی هونەرمەندی عەرەب؟ نا عەرەب نا؟ نا. ئەی هونەرمەندێکی جیهانی کە حەزکەی گۆرانی لەگەڵ بڵێیت؟ نییە؟ وەڵا کەس نییە حالیان نا هەیە هۆزان دینۆ باش هۆزان دینۆش هەیە. ئیلایدا بۆچی هاوڕێی نییە؟ ئیلایدا بۆچی هاوڕێ نییە؟ من متمانەم بە برا هاوڕایەتی نییە چونکە هاوڕایەتی من ڕاستی دوای چەند ساڵ هاوڕێکی زۆر نزیکم هەبوو زەربێکی زۆر گەورەی لە مندا دوای ئەوێ ئیلایدە بە تەنیا باشترە چونکە بە تەنیا سەرکەوتنی باشتر دەینی بە تەنیا هەوڵی ئەداتن کە بتوانیتن زیاتر خۆی کو سەرکەوتن بینیتن ئەگەر هاوڕێت هەبێتن خەریکی شتی تر دەبی بۆیە ئیلایدە بە تەنیا جوانترە. باش کەی پێت بڵێن دکتۆرە ئیلایدە؟ ئا ئەوە ئاواتی دڵمە. ماشاءاللە معلوماتی زۆرتان وەرگرتیە ئەوە چییە یعنی ئەی وایە ئەمە زانم ئەم معلوماتانە لە چێ دێ بەس با بمینێ وڵاهی من تەوان خوێندنەکەم تەواو نەکردووە بەڵام ئەیخینم ان شاء اللە حەز دەکەم چونکە هێشتا تەمەنم بچووکە جارێ مناڵیت ینی هێشتا مایە و حەز دەکەم ئیشەڵا لەو ڕۆژانە کە ببینم ئێستا کۆ ئاواتی درم بکە بمە گۆرانی بێژ ببمە کەسێکی باش لە باری هونەری کوردیدا. ئێستا لە چ قۆناغێکی دی لایدا؟ وەڵا زۆر مایە ئۆف وە باسی ئەو قەناغانەم بۆ نەکە ئێستا من بەرنامەی وە هونەرەکەم ئەوەکەم دکتۆرەکە هێشتان ماوە دەبی ئیشی لەسەر بکەم. ئەوی بیخینم. ئێ بخوێنە. ئەیخینم. دە باش. ئەیخینم. کۆتا پرسیارت لێکەم. ئەزموونی بەرنامەی زەری جەند چۆن هەڵەسەنگێنیت؟ تەبان دەلەژن پرۆگرامێکی دەستپێکی زۆر خۆش بوو دەستپێکی کە دوای کە غەدر لێکرا چەند تەنها بۆ من نا بەڕاستی زۆر کەس هەبوو شاینی ئەو بوو کە ببێتە فناڵ بەڵام ئیتر وا دیار بوو کە شتەکە دیار کرابوو من ئەو قسەی ناکەم کە بەبێت بین چاوی بینەر ئەو قسە ناکەم ئەزمونێکی باشی هەبوو بۆ ئیلادە کە غەدر غەدرەکەی لەوێن درم دیت. ئەزمونێکی باش هەبوو کەسی زۆر زۆر باشم ناسی هاوڕێ باشم هەبوو لە هەر چوار پارچەی کوردستان بتوانم کەسی باش باش بناسم هەر ئەوەندە ئەزمونی هەبوو وایە گەشتم قۆناغێک بەس وا نەبوو کە برێ مەسەلەن ئەوی یەکەم دووەم سێیەم چارەم یان پێنجەم سەر نەکەوت من خۆم هەوڵم دا کە بێمە ئەو ئاستەی هیچ بەرنامەیەک من نەهینە ئەو ئاستەی چونکە من نەبوومە یەکەم و دووەم سێیەم وایە لە قۆناغەکانی تر چەندین جار بوومە یەکەم بەڵام لە ئاخیری final من نەبوومە یەکەم من بە ئاستی خۆم بە ئەزموونی خۆم بە ماندیبوونی خۆم بە ماندیبوونی باوکم من بوومە ئەو ئاستەی گەیشتمە ئەو ئاستەی کەس من نەهینە ئەو ئاستەی. هەمیشە لە لوتکە بیت ئینشەڵا هەمیشە بەرەو پێش چوون. ان شاء الله. بەخێر بێیت. زۆر سوپاس. ئیلایدا وەڵامی کۆمێنتەکانی ئێوەی دایەوە. تا میوانێکی تر و وەڵامی کۆمەڵێک کۆمێنتی تر، ماڵاوا.